چیرۆکی گۆرانی کاتیوشای کچە سەربازە ڕووسیەکان لە چیەوە هاتووە. ئەمڕۆ لە یادی 81 ساڵەی سەرکەوتنی رووسیا بەسەر ئەڵمانیادا کچە سەربازە ڕووسیەکان گۆرانێکیان دەگوتەوە کە زۆرترین کاردانەوەیان لە تۆڕە کۆمەڵایەتیەکان لێکەوتەوە. گۆرانی کاتیوشا یەکێکە لە بەنێوبانگترین گۆرانیان نیشتیمانیەکانی رووسیا کە لە ساڵی 1938دا لەلایەن ماتێڤی بلانتەر و میخائیل ئیساکۆڤسکیەوە بەرهەم هاتووە. ناوڕۆکی گۆرانیەکە باز لە کچێکی گەنج دەکات بە ناوی کاتیوشا کە لە قەراغ ڕووبارێکەوە بە سۆزەوە گۆرانی بۆ خۆشەویستە سەربازەکەی دەڵێت و هیوای سەلامەتی و سەرکەوتنی بۆ دەخوازێت لە بەرەکانی پێشەوەی جەنگدا. لە سەردەمی جەنگی دووەمی جیهانیدا ئەم گۆرانیە بووە بردێکی بەهێزی سۆزداری نێوان سەربازان و خێزانەکانیان و وەرەیەکی بێوێنەی بە سوپا دەبەخشی. هەرچەندە نەبووەتە سرودی نیشتیمانی، بەڵام بووەتە بەشێکی دانەبڕاو لە شوناسی کللتوری رووسیا و تا ئەمڕۆژ، بە تایبەتی لە نمایشە سەربازیەکانی ساڵیادی سەرکەوتنی نۆی ئاهێردا. لەلایەن کچە سەربازەکانەوە بە جۆش و خڕۆشێکی زۆرەوە دەگوترێتەوە و کێمایەکی نەتەوەی مەزن سیر دەکرێت.